هەر سەبارەت بەم بابەتە بزانین هەردوو لای بزوتنەوەی گۆڕان چ ئەوەی زەرگەتە چ ئەوەی کوردسات بۆچی ناگەن بە یەکتری؟ ئەمە سێم جارە کۆنفرانسەکان نە ئیوان سەرکەوتوو و نە هی ئەوان سەرکەوتوو و بەیەکەوەش هەر سەرکەوتوو نەبوون دواخرا. گفتوگۆی زیاتر لەگەڵ بەڕێز نزار مەحمود دەکەم ئەندامی سێمین کۆنفرانسی بزوتنەوەی گۆڕان کە لە هەڵەبجەوە لەگەڵمان دەبێت. کاک نزار ئەم کاتتان باش. ئەگەر هەڵە نەبم ئێوە لە با بڵێین بزوتنەوەی گۆڕانن ئەوەی گردی زەرگەتە ئەڵێن باڵەکەی تر چەکدار و لایەنگری تری هێنا بۆ نێو کۆنگرەکە ئێوە بەڵگەتان هەیە؟ چونکە لایەکەی تر ئەزان چی ئەڵێن ئەڵێن ئەوان ئەندامیان کەمە ئێمە زۆرینەین بۆیە ئەو بیانوە ئەهێننەوە. بەڵێ لە ڕاستیا من زۆر سپاس بۆ جەنابت و زۆر سپاس بۆ بینەرانیش لە ڕاستیا ئێمە کۆنفرانس کۆنفرانسێکمان کرد کۆنفرانسەکە ئەوە بوو کە بە بڕیاری کۆمیسیۆن بوو قەرار بوو کۆمیسیۆن بێ بەشداری ناو کۆنفرانسەکە بکە یان چاودێری بکە بەڵام بەداخەوە بە هەندێ هۆکاری سیاسی نەهاتن یانی بۆ چاودێری کردنی کۆنفرانسەکە و بۆی کۆنفرانسەکە فەشەل بێنێ ئێمە خۆمان ئەزانین ئەم کێشانە کە دروستەکرێ کێشەی سیاسین بۆ ئێمە کێشەی ئەوەن کە ئەیانەوێ ڕێبازی کاک نەوشیروان نەمێنێ ئەیانەوێ گۆڕان کۆتایی پێ بێت ئەگینا هەموو کەس دەزانێ ئەوەی کە مەبەستت کۆمیسیۆنەکە چێیە ئەو کاک نزار لایەنداریە و چێ ئەوەی ئەوێ کە ئەو لایەنی ڕێبازە نەمێنێ؟ سیاسی تر تەبعەن ئەو لایەنانەی کە لە دەسەڵاتن لە هەرێمی کوردستان ئەیانەوێ بزوتنەوەی گۆڕان نەمێنێ و کۆتایی پێ بێت و کۆتایی بە فیکری یان ڕێبازی کاک نەوشیروان بێت بۆ ئەوەی کە جارێکی تر ئەو ڕێبازە وای لێ بێت کە هەرگیز و هەرگیز نەکەوێتەوە سەر پێی خۆی. باشە ئێوە بۆ ڕێگەتان پێدان لە ڕێی کاک نزار؟ کۆمیسیۆنی بەغاوە بۆ هەوڵیان دا. ڕێگەتان بەو لایەنانە دا بێنە ناو بزوتنەوەی گۆڕان و ئاوا بتانکەن بە دوو لەت؟ ڕێگەتان پێ نەدابا؟ خۆ هەمووتان سەردەمانێک لەگەڵ یەکتری بوون و دەتانگوت گۆڕان دەتانگوت گۆڕانکاری دەکەین بەڵام ئێستا بینن سەنگەرتان لە یەکتری گرتووە. جا تۆ ئەگەر یانی مەجالی من نەی من بەڕێ وەڵا مەجال تدەم فەرموو. ڕوونی یان ناکرێ من لە ڕاستیا لە ڕاستیا من نەموتووە ئەوان هاتوون لە ناو گۆڕانا گۆڕانیان دوولەت کردووەمانە من ئەڵێم یاریدەدەرن بۆ ئەوەی گۆڕان دوولەت بێ ینی بۆ خۆتەزانی ینی هەموو حزبێکی سیاسی کە بڕیارەدا کۆنگرە یان کۆنفرانس بەسێ کات و شوێن و بڕیاری خۆی هەیە و کە کاتێک کۆنفرانسێک ئەبەسێ ئێمە کۆنفرانسمان بەس ساڵی ڕابردوو زۆر بە ڕێک و پێکی تەواو بوو کۆتایی بە ئیشەکانی هات بەڵام لە ڕێگەی ئەو برادەرانەی کورسات کە ئەو کاتە کا عومەری سەی عەلی مەسوولیان بوو کاریانە کرد بۆ ئەوەی کە ئەو کۆنفرانسە هەڵبوەشێتەوە، بەداخەوە کۆمیسیۆن بە گوێی کردن و وای کرد کە هەڵبوەشێتەوە. دوای ئەوە داوایان کرد کۆنفرانسێکی تر بکرێ، ئێمە کۆنفرانسمان کرد، ئەوان نەهاتنە پێش و بڕیاری کۆمیسیۆن ئەوە بوو کە کۆنفرانسەکە لە کات و شوێنی خۆیان بکرێ و ئەوانیش ئامادە بن، بەڵام بەداخەوە نەهاتن ئامادە بن بۆ لەبەر ئەوەی کە لایەنێکی سیاسی پێی باش نەبوو ئەو لە ئەو کۆنفرانسە سەر بگرێ و پێی خۆش بوو ئێمە هەردوو لامان بڕۆینە ناو هۆڵێک و جۆرێ لە کێشەکانمان قوڵ بێتەوە و وای لێ بێ گۆڕانخوازان کە لە هەردوو لایەن دوور بکەونەوە لە یەکتری یان جۆرێک لە شەڕ و پێکادان و ئەمانە دروست بێ بۆ ئەوەی کۆتایی بە بزوتنەوەی گۆڕان بێ. بەداخەوە کۆمیسیۆن دەورێکی خراپی گێڕاوە و لایەنی تریش دەوری خراپی گێڕاوە. بەڵێ. بەڵام کاک نزار ئێوە بۆ خەتا ئەکەنە سەر لایەنێکی دەرەکی ئێوە خۆتان ڕێک ناکەون وەک وتم گریمان لایەنی دەرەکی نا ئێوە ئێوە لەت مەسەلەکە بکا کاکە ئێ خۆتان ڕێکەوتن ڕێک کەون. نییە. چ باڵی کوردساتە چ ئەوەی باڵی گردەکەیە ڕێگە مەدەن هیچ خۆی لایەنێکی سیاسی بێتە ناوتان خۆتان بڕیار بدەن چونکە ئەڵێن ئێوە کێشەتان لەسەر پلە و پۆستە نەک ئەوەی لایەنی دەرەکی بێتە نێوتان نێوانتانەوە. نا ئێمە هیچ پلە و پۆستێک نییە تا ئەوەنە گرنگ بێ لەناو بزوتنەوەی گۆڕان ئێمە شەڕی پلە و پۆست کەین بەڵام ئێمە شەڕی دەستور و شەڕی ئەوەکەین کە چۆن دەستور ئەو دەستورە هەمانە کاری لەسەر بکرێ و بە پێی دەستورەکە ئیش و کاری حیزب بەڕێوە بچێ و بە پێی دەستورەکە ئێمە عیلاقەمان دابمەزرێنین لەگەڵ لایەنە سیاسیەکانی تر بەڵام بەداخەوە ئەوانەی تر دەستوریان ناوێ، هیچ شتێکیان ناوێ، تەنها جۆرێک لە تەقلیدی حیزبەکانی تریان ئەوێ، یانێ وەکو حیزبەکانی تر کار بکەن و سەرکردایەتی و مەکتەبی سیاسی و جۆرێک لە پەیوەندی لەگەڵ وڵاتانی ئەقلیم و لەگەڵ حیزبەکان هەبێت بۆ کاربەڕێکردنی ژێراوژێری خۆیان. ئێمە لەگەڵ ئەوانە نین. ڕاستی ئێمە ئەمانەوێ بزوتنەوەی گۆڕان ئەو بزوتنەوە بێ کە کاتی خۆی کە لە پێناوی ئەو مافانەی خەڵکی کوردستان بۆی دامەزراوە لەسەر ئەو ڕێچکە و ڕێبازە بێ نەک بەکاربێت بۆ ئەوەی بۆ قازانجی شەخسی و دروستکردنی کۆمپانیا و کاری لابەلایی. ئێمە باشە لەگەڵ ئەوە ئێستا نین. ئێوە بۆیە ئەم کێشانەی ئێمە ئێوە لەگەڵ ئەوان ڕازیە بن دانا کێشەی ئەحمەد مەجید بیتە پۆست و ڕێکخەر؟ عەفوم کەی. نەخێر بە تەئکید ڕازی نابین، یانی ڕازی بوون چییە؟ یانی ڕازی بوون ئەوەیە کە تۆ بە پێی دەستوور بۆ هەموو کەسێ ڕازیە بین بە بەڵام بە شێوەیەکی دەستووری بێ نەک بە جۆرێک لە وەکالەت نامە یان بە جۆرێک لە محاولە کردن بە تەزویر و هێنانی کادیری حیزبی سیاسی تر و بەوانە باش بتەوێ یان بە هێنانی خەڵکی کاک کە نزار لەوانەیە ئەوانیش گلەیی نە ئەوە بکەن. ناویان هەیە نە هیچ شتێکیان هەیە لەناو لیستەکە تۆ بێنی تۆ بتەوێ بە تەزویرەوانە بیکەی ئێمە لەگەڵ لەبەرئەوە ڕازی نابین ئەگینا بە لەوانەیە ئەوانیش دەستور گلەیی ئەوە هەچ بکەن کەسێک بێت خۆی ئێوە هەڵبژێرێت بتانەوێ لەناو دەستور بە گوێرەی خۆتانە بیدورن ها چۆن ئەتانەوێ ئاوا دەستورەکە دابڕێژن ئەوانیش وا ئەڵێن. یانی ئەوانیش لەوانەیە کێشەیان لەگەڵ دەستوور نەبێتن. هەم ئێوە لەوانەیە بتانەوێ بە گوێرەی دڵی خۆتان دەستوورەکە بنووسن، هەم ئەوانیش لەوانەیە بیانەوێ بە گوێرەی دڵی خۆیان دەستوورەکە بنووسن، خواستی خۆیان. بۆ نموونە تۆ ئێستا ئێوە ڕازی نین دانا ئەحمەد مەجید نا ببێتە کاک. ڕێکخەر، لەوانەیە ئەوانیش ڕازی نەبن کەسێکیش کە لە نێو ئێوەدا ببێتە ڕێکخەر. ئەزانی چۆنە دەستور ئێمە ناینوسین دەستور نوسراوە دەستور لە دوو کۆنگرەی ڕابردوو لە سەردەمی کاک نەوشیروان خۆی نوسراوە و بە هەوڵ و مانوبوونێکی زۆر و دەس و خەتی ئەو ئەی کەواتە کێشەتان زاتە لەسەر چیە؟ نوسراوە خۆت و ئەڵێی کێشەمان لەسەر هەموو دەستورە ئەگەر خەڵکی نوسرابێتەوە کێشەکە لەسەر چیە؟ جا کاکە تۆ بێڵە با من بۆ تەواو کەم برای فەرموو. بەڕێزم یانی ئەگەر ئاوا بێ یانی ناکرێ یانی تۆ هەر فەرموو. لە نیوا من ببڕی یانی ناتوانم شتەکەو بۆ ڕوون فەرموو کەمەوە فەرموو. ئەمانە یانی پرسیاری ئەکەی بۆ ئەوەی جوابی پرسیارەکەو بەمەوە ئەگەر فەرموو. خۆ جواب ئەی تۆ با من نەیەمەوە. ئاخر ئەشبێ ها ئەوان غایبن لێرە ئەبێ منیش شوێنی ئەوان پڕ بکەمەوە وانیە؟ ناخر نا کاکە ئێجا ئەوانیش شوبان کردایە کاک. ئاخر ناکرێ ئەوەی ئێ نەبووە تۆ لە پرسیار لە دووراست. من ئەکەی پرسیارەکە جواب بۆ بەمەوە ڕێک خۆ قسەی ناکرێ ئەوانە من ئەی ڕێک قسەی ئەوانە ناخۆ ئاراستەی پرسیار بەڕێزتانیان جوابی بکەم. پرسیار وە کاکی خۆم کاکی خۆم پرسیار ئەزانی چۆنە تۆ کە پرسیارێک لە من کرد ئەبێ من جوابەکەی بە تەواوی بەمەوە ئەگەر وەڵا فەرموو نیوەی ئەوە پرسیارەکە ئەوە پرسیاری بۆ تری لێ تۆ بکەی یانی بەڕاستی ئەوە جوابەکەی ئەوە ئەو وەڵامەکەی بۆ تۆ ئەڵێ ئێمە لەسەر دەستوور جا کێشەمان وەڵا هەیە. لە بیرم چی بوو بە ئا. لەسەر دەستوور. جێ بیستی نەبووم نازانم بەڵێ قسەی لەسەر کرد. دەستوور کاکە کاکی خۆم لەسەر دەستوور بەڵێ لە لە لەسەر دەستوور کێشەمان هەیە کاکە. ئێ جی تۆڵێ لەسەر نووسراوەتەوە. دەستوورەکە کێشەمان چییە ئێمە دەستوورێک وتم ئێ باخ جا کاکە بە. دێڵە فەرموو. یانی تۆ گەر نا نایەڵی با من کاکە فەرموو قسە بەڕاستی بکە. ئەمە یانی هین نییە تۆ. فەرموو قسە بکە فەرموو. ئه داوای لێبوردن بۆ کاک نزار. وەڵا من ئەمەوێ وەڵامی با بڵێم پرسیاری ئەوانی دیکە لە بەڕێزیان بکەم بۆ ئەویش وەڵام بداتەوە. بارحاڵ کاک نزار ئەگەر گوێبیستی منی حەز ناکەم بڕۆیت و بیت بۆ خۆت وەڵامی ئەوەی پرسیارەکان بدەیتەوە. چۆن؟ تێنەگەی. حەز ناکەم بڕۆیت ئەمەوێ وەڵامی پرسیارەکە بدەیتەوە فەرموو. کاکی خۆم ئێمە کە وتمان دەستور نووسراوەتەوە تەبعەن هەموو کۆن هەموو جارێ لە کۆنگرە دەستور ئەنووسرێتەوە لە کۆنگرەی یەک پەسەند کراوە لە کۆنگرەی دوو پەسەند کراوە لە لە ئێستاش ئێمە هەردوو لامان دوو دەستورمان هەیە ئەوان دەستورێکی تازەیان نووسیوەتەوە کە ئەو دەستورە نییە کە ئێمە ئەمانەوێ ئەو دەستورە نییە کە ڕێبازی کاک نەوشیروانە، ئەو دەستورە نییە کە کاک نەوشیروان نووسیوێتی. ئێمە ئەمانەوێ بەو دەستورە کار بکرێ، ئەوانیش ئەیانەوێ بە دەستورێک کە خۆیان دروستیان کردووە و جۆرێکە لە تەقلیدکردنی حیزبە تەقلیدیەکانی تر، مەکتەبی سیاسی و سەرۆک و سەرکردایەتی و ئەمانەی تیایە، ئەوە لە لای ئێمە ڕەفزە و ئێمە هەموومان ئەزانین کاک نەوشیروان بۆی پێی وتوین یان ڕێنمایی کردوین کە حیزبی ئەو جۆرە سەرکردایەتی کردنە تەنها جۆرێکە لەوانەی کە لە حیزبە تەقلیدیەکان هەیە و ئێمە بڕوامان پێی نییە. ئێمە هەموومان دوای ئەو ڕێباز و بەرنامە کەوتوین. هەچ کەسێک بیەوێ یانی گۆڕان بە شێوەیەکی تر لێ بکا کەواتە گۆڕان وەکو ئەوەی کە بۆی دروست بوو گۆڕان نییە. لەبەرئەوە ئێمە ئەمانویست چارەسەری ببورە کێشەکانی خۆمان بە پێی دەستور بکەین ئەوان نانەوە بە پێی دەستور بیکەن ئەوان ئەیانەوێ بە نووسراوێک کە وەکالەتنامەیە کەسێک کە خۆی وا ئیسیقالەی کردووە بۆ کەسێک تری بکە ئەو لە شوێنی خۆی دانێ ئێمە ئەوەمان ناوێ ئێمە هەچ ئەوەمانەوێ بێ بە هەڵبژاردن بە پێی ئەو دەستورێک کە کاک نەوشیروان زۆر باش فەرموون کێ خۆی مرەشەحەکا بۆ هەچ پۆستێ با بێت و دەرچوو پیرۆزی بێ. سوپاس بۆ بەڕێز نزار مەحمود ئەندامی سێیەمین کۆنفرانسی بزوتنەوەی گۆڕان کە لە هەڵەبجەوە لەگەڵمان بووی. داوای لێبوردنیش کە کە لێمان کەمێک زویر بووی.